ئەو سەرۆکەی لە پاش کوژرانی هێندەی قەبارەی ماڵەکەی فایل لەسەر کوشتنەکەی کرایەوە و ناوبانگی دوای مردنی زۆر زیاتر بوو لە ڕۆژانی سەرۆکایەتی کردنی لە وڵاتەکەیدا. جۆن فیتزجێراڵد کەنەدی، گەنجترین سەرۆک و یەکێک لە لێهاتووترین ملازمەکانی هێزی دەریایی لە جەنگی جیهانیی دووەمدا. To assure the survival and the success of liberty. دەڵێن گەشبینی و جوانبینیەکەی جۆن گەیاندیە پۆستی سەرۆکایەتیکردنی ئەمەریکای زەبەلاح، بەڵام دواتریش هەر لەسەر دەستی ئەمەریکیەکان کوژرا. پیاوێکی توند لە هەمان کاتدا قسەخۆش و گاڵتەچی بوو. جۆنیش هاوشێوەی سەرۆکەکانی تر هەڵەی دەکرد، بەڵام هەمیشە هەڵەکانی دەکردە ئەزموونێک و دەبوونە هەوێنی ئارامی و گەشبینی زیاتر بۆ ئەمەریکا و جیهان. جۆن خەونێکی هێندە گەورەی نەبوو، تاکە خەونی چوونی گەردوونناسان بوو بۆ بۆشایی ئاسمان و گەڕانەوەیان بوو بە سەلامەتی. وەک چۆن یەکەم کەشتی بۆشایی ئاسمان لەسەر دەستی ئەو ڕوویدا لە پێنجی مەی 1961 و تاوەکو ئێستاش بەردەوامییان هەیە. He said because it is there. Well, space is there. And we're going to climb it. And the moon and the planets are there. تێڕوانینەکانی جۆن گرنگ و سەیر بوون، هەر بۆیەش ناوی جۆن تاوەکو ئێستا دوای 61 ساڵ هێشتا بە نەمری ماوەتەوە و سوێند بە باشیەکانی دەخۆن. جۆن هەڵبژاردەی دیموکراتەکان بوو، بەڵام دواتر بووە هەڵبژاردەی تەواوی میللەتی ئەمەریکا. جۆن کەنەدی هاتنە سەر تەختی سەرۆکایەتیەکەی هێندە سانا نەبوو، لە وەختێکی دژوار و هەستیاری حوکمڕانی ئەمەریکادا پەیدا بوو. And so, my fellow Americans, ask not what your country can do for you, ask what you can do for your country. بەڵام هەمیشە ئەمەریکیەکان دەڵێن جۆن هیچ کات بە بێ هەڵوێست نەدەمایەوە و کاردانەوەکانی بەهێز و دڵگەرمانە بوو بەرامبەر یەکێتی سۆڤیەت. هەر ئەمە بووە هۆکاری ئەو خۆشتویستیە زۆرەی خەڵک بۆ جۆن و ناوهێنانی وەک باشترین سەرۆکی ئەمریکا. All free men, wherever they may live, are citizens of Berlin. لە سەرەتای بوون بە سەرۆکی چەندین دەستکەوتی گرنگی بەدەستهێنا. سوپای ئاشتی دروستکرد بۆ یارمەتیدانی خەڵکی و ئەمریکای فراوانتر کرد. چاکسازیەکانی جۆن کەنەدی توانی ئەمریکا لە قەیران دەربهێنێت. هەروەها دانوستانی لەگەڵ نیگیتا خرۆشچێڤی سەرۆکی سۆڤیەت کرد بۆ کۆتاییهێنان بە مووشەکبارانکردنی کوبا. بەرنامەی نوێی کەنەدی ڕێگەی بۆ چاکسازی گرنگ خۆشکرد، وەک کەمکردنەوەی ڕێژەی بێکاری، یاسادانانی دژە هەژاری، یارمەتیدانی جووتیاران و کۆنترۆڵکردنی پیسبوونی ئاو، هەروەها پشتگیری مافی مرۆڤی کرد و یارمەتی نەمانی ڕەگەزپەرستی کە بەشێک بوون لە یاسای مافی مرۆڤی ساڵی 1946. Your aching back. Well, it depends on the weather, political and otherwise. وەک وتراوە هەموو سەرەتایەک کۆتاییەکی هەیە، جیاوازی نییە بۆ هیچ کەس، گرنگ دەچێتە دوا وێستگەی ژیانت. دوا وێستگەی ژیانی جۆن تشرینی دووەمی ساڵی 1963 بوو، ئەوکاتەی لەگەڵ هاوسەرەکەی بەرەو تەکساس دەچوون و بەخێرهاتنیان دەکرا زۆر گەرم و گوڕانە. پێدەچوو یەکێک بێت لە خۆشترین ڕۆژەکانی جۆن کەنەدی. لەگەڵ پارێزگاری تێکساس و هاوسەرەکەی دەچوون بۆ مەراسیمی دامەزراوەیەکی بازرگانی بۆ وتاردان کە نزیکەی 200,000 کەس ئامادەبوون لە پێشوازی سەرۆکەکەیان. کاتژمێر 12:30 نیوەڕۆ بووە دواساتەکانی سەرۆکایەتیکردنی ژیانی و ئەمەریکا، لەناکاو دەنگی تەقە بیسترا لە بینایەکی نزیک لە سەرۆکەوە، کاتێک بینیان گولەیەک بە ملیدا تێپەڕی، گولەیەکی دیکە پشتی سەری جۆن کەنەدی پێکا، زوو گەیاندیانە نەخۆشخانە، بەڵام هەموو دەرگاکانی ژیان بە ڕوویدا داخران و بە تەواوی چاوی لە یەکنا و کۆچی دوایی کرد. بەمەش جۆن کەنەدی بووە چوارەمین سەرۆکی تیرۆرکراوی ئەمریکا. لە دوای 61 ساڵ بەسەر ئەم ڕووداوە هێشتا ئەم کەیسە دانەخراوە، بەشێک لە خەڵکی ئەمریکا پێیان وایە و دەڵێن ئەم کارە پیلان بۆ داڕێژراو بووە و پێدەچێت دەستی CIA تیادا بێت، چونکە بە درێژایی مێژووی ئەمریکا سەرۆکێکی هاوشێوە ڕاستگۆ و داکۆکیکاری مافی مرۆڤ بوونی نەبووە و نابێتەوە.